پرۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری BGT داما پێشکەش دەکرێت. سڵاوتان لێبێ خۆشەویستان بە هیوام زۆر زۆر باش بن لە پرۆگرامی خۆم و خۆت لە channel ی یوتوبی سۆران ئیسماعیل دووبارە گەڕاینەوە لاتان لەگەڵ کەسایەتێکی زۆر زۆر تایبەت لە دڵا شیرین و ئێستا ماشەڵڵا ناوی خۆی و و کەسایەتی خۆی و ینی لە ناو دڵی زۆربەی خەڵکی کوردستان ینی جگای کردوێتەوە لە هەمان کاتە خەڵک خۆشیان دەوێت کە ئەویش فاخیر هەریری. چاوت ماچ. چۆنی خارە؟ الحمدلله لە باشی؟ زۆر سپاس بەڕێز. زۆر سپاس. ئەمە دووەم پرۆگرامە بەڵێ. بەرکەوتمان دەبێ. بەڵێ. دەمەوێت زۆر دەستم ینی کراوە بێ لە زۆر شت. باشە؟ ئاخری خێر بی. ئاخری خێرە ئینشاءاللە. پرۆگرامێکمان کرد باش بوو. بەڵێ. پرۆگرامی دووەمیش بەڵام ئەمجا لە دوای ئەم پرۆگرامە زۆر شتەیە ڕووی داوە زۆر شتەیە هاتە گۆڕێ و و پێم باش بوو شتێکی تێر و تەسەل ئەنجام دەیون و لە هەمان کاتیشا ئەمڕۆ ینی زۆرترین وەختت بۆ ئێمە بێ واز لە باڵە خۆشەکە و سەرچاو بەڵام واز لە کاری خێرخوازی مێنەوە باشە وەختی باش شتێ بۆ ئەوڕۆ بۆ ئێمە وا لەگەڵتم لەگەڵمانی باشە دەستشم کراوەی تر چ دەپرسم و دەکەی دەستت کراوە بی وەڵا بە دڵمی وەڵا لە خەڵکی چ چێت دیدرێ فاخر یاڵا باش خەڵکی فەقیر پارەشت پێیە؟ ڕۆڵە پێمە پڕ بڕۆ. یانی ئێستا دەتوانین بچین لە دەرگای ماڵان بدەین؟ یەک دەفتەرم پێ بەش دەکا؟ وەڵڵاهی زۆر. با لە کامێرەی نەبین. برام باش وەڵا برام چەورە. خزمەتدا بێ منەت بە لەو فەقیری بێ منەت بە. باشە ئێستا لەگەڵ فاخیر هەریری بەشێکی پرۆگرام دەچێنە ناو سارە ناو ئۆتۆمبیلەکەی خۆی پرۆگرامێکی تایبەت دەکەین و دواتریش چەند surprise ێکمان بۆ هەیە لەگەڵمان بن. بەڵێ خۆشەویستان ئێستاش سەرکەوتین لەگەڵ فاخیر هەریری خۆشەویست اینجا ئێستا تۆ دووسێ ناو پاژناوت هەیە هونەرمەند بزنزمان خێرخواز بە کامیان زۆر مرتاحترین خاوەنکار ڕاست بڕۆ بە خاوەنکار لاوەی مرتاحترم خاوەنکار باشە سایەقی چۆنە شۆفێری چۆنە مامە فاخیر؟ وەڵای خراپ نیمە باشم خراپ نی ئیجازەت هەیە چەند ساڵە ینی ئیجازەت وەرگرت و ساری خۆت پێ و لە 2007 سیارم پێیە بەڵام لە سوورەوە چاردەوە ئینجازم پێ لە 15 15 بەڵێ ئەگەر لەو سارەی دامێک نەکەی مامە زۆر عزم لە سارا شتنی لازم ساقم لەگەرە باشانێ ساقی خۆت ساقم لەگەرە برایکی خۆم یان وەکو برام وەکو برا هەندێک جار دەبینی سێ چوار نەفرت لەگەڵە ئەمانە یارمەتیت دەدەن حیمایەنە نا من حیمایەم نییە برامن هەموویان وەکو برامن معاشیان هەیە لەگەڵ من کارمان پێکەوە کارمان پێ معاشیان هەیە طبعا معاشیان هەیە بەڵام ینی ئیمە برایەتی قەزیە معاش نییە هەبی و نەبی ئەوانە بێش بێ معاش هە لەگەڵم بووینە وەختی ئەمن نەم بوو ئەوانە لەگەڵم بووینە ئەمن لەوانم وەردەگرت ئەوە کات ئێستاش ئەوان لە تۆ ئەمن لە ئێستا ئەمن برای وانم ئەوانش برای من هەر هەمومان لێک وەردەگرین هەمومان پێویستمان پێک باشە چی وای کرد فکر لەم پرۆسەی خێرخوازی و هاوکاریکردنی خەڵک بکەیەوە؟ ئەمن کاک سۆران پرۆسەی خێرخوازیم نییە ئەم بەرنامەکەم هەیە بەس هاوکاری خەڵک دەکەی لە خوای وەزیادەوی بەرنامەکە لەوەی شعوری بەرامبەرم بریندار دەکەم سوئالی دەکەم و هاوکاری دەکەم یان یارمەتی دەدەم ئەوی کە پێویست پێبی بەرنامەکەی لەگەڵ دەکەم باشە چۆن دەزانی مەسەلەن فڵانە کەس پێویستی بە یارمەتی و فەقیرە دێمە خوارێ. سەرچی لەسەر دەکەی دێمە خوارێ لە دووی دۆڕم لە بازار دەیبینم کە کار دەکانەوە دەپرسم ئەوە چیە دەڵێن ئەو ئەوها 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 یەکسان پێم دەڵێن فەقیر یان هەبێ دەڵێن ئاگادار بە ئەو فەقیر نییە خانی خۆی و زۆر دەوڵەمەندیشە بەڵام هەر لەو کارەی لێ ڕاتێ لەگە ئەو ناوانە ناکەم لەگە ئەو نەوە بەس ئەوانەی فەقیر بی بەرنامە لە هیچ یارمەتیدانی خەڵک پەشیمان بوویەتەوە هەر نا، ئاوە چووبایە پەشیمان سەر نیم. جادە وەڵا پەش ئەوە ئا نا ئاوە چووبایە سەر ئەو جادەیە بسوڕێمەوە چ بکەم ئەرێ وەڵا دەوێ بە چ بسوڕێەوە بسوڕێمەوە؟ هەر ئاوە لێرە بێ لێرە تازە بسوڕێەوە باش ناوەڵا لە هیچیان پەشیمان نیمە ئەگە پەشیمان بام نەم دەکرد لە هیچ شتێک پەشیمان نی لەو یارمەتی دانانە و لەو بەرنامانە نا باشە هەتا ئێستا ئەگەر وەکو پارە پێم بڵێ چەندت پارە سەرف کردو لە پرۆسەی هاوکاریکردنی خەڵک؟ دیار نیە خۆ من بەبێ کامێرەش تەقسیری ناکەم کاک حدودی بەخوا دیار نیە حدودی ڕقمێکم پێ بڵێ زۆرم سەرف کردووە وەڵا مەسەلەن چەند بە ڕقم پێم بڵێ من ناڵم لە هەدەف لە هەدەفدا بە ڕقم ناتانم بەس ئێستا ئەمن دەستم پێ کردووە بەڵام وەڵا لە ژیانی خۆم زیاتر ئەگەر بڵێم زۆر زۆرم هاوکاری خەڵک کردیە خۆ شەرت نیە لە ئێست قەدیمیش نەشم بووە ئەوەی لە دەستم بە بەشی خەڵکم لێ دەدانێک کابرا پێویستی بە هەیە چەندت یارمەتی خەڵک داوە بە پارە دیار نیە وەڵا یعنی هیچ ڕقمێک نییە ناینووسی لە لای خۆت والله با نەبتە یاری لەو دنیای ناوە باشە لە ڕۆژێکا چەندت پارە سەرف کردو بۆ مۆزوعی یارمەتیدانی خەڵک لە ڕۆژێکدا بەڵێ ڕۆژ هەبووە سێ ملیۆنیشم ڕۆیشتووە ڕۆژ هەبووە ملیۆنەکەم ڕۆیشتووە ڕۆژ هەبووە 250 هەزارم ڕۆیشتووە لە جیفانی خۆت بەڵێ یعنی خەڵک یارمەتی تۆش نادا خەڵکی تاجر و بەس کۆمپانیاکان هەندێک ئێستاوە موبایل ناو سیارەیە کابراکە ناتی ئەوەندە موبایلم بۆ بدە خەڵکی ئەمەزۆنەکان دەڵێن ئەوەندە لاپتۆ ئەو ئایپادمان لۆ بدە خەڵکی ئەو شتانە هەیە یان فەرش فرۆشەکان ئەوەندە فەرشەمان کردە دیاری بدە خەڵکی لە بەرنامەکەت وەکو پارە نا باش ئەلێرە بسوڕێ هەرورە ڕێی خۆت بۆ غەڵەت هاتین ئەلێرە بسوڕێەوە بەڕاستی دیارە کە لە شۆفێری زۆر ینی حەزت لێ حەزم لێ نییە حەزت لێ نییە باشە چی وای کردو ئەم خەڵکە ئاوە فاخر هەریری خۆش بوو وەڵام لەو خەڵکەم خۆش دێ لەگەریان ڕاستم مەمنونیشیان مەمنونی مەوقف و هەڵوێستیان مەمنونی پشتگیریان لە هەموو هێشتا هیچیان لە من نەدیتیە هێشتا مایتم ئەمن ئەگەر خوا قوتم دا خوا قوتم دا پلانی هەموو شتێکم هەیە بەس خەڵک خێرم لێ بینی پلانی هەموو شتێکم هەیە ئەگەر خوا بۆ کەش بۆ کەشفی ناکەی بزانم یعنی ئێستا ئەمە دوعای دەکەم هەموو جار دەنم یا ڕەبی خوا جەماعەتشم لەگەر دەنم یا ڕەبی خوایە بمکێ ساعێبی مەل نەک ملیۆنێک دەفتەر مەلاین دەفتەر زانین لۆ ئەگە مەلاین دەفتەرەکەم بداتێ و شەرت بی ئەمە لەو مەلاین دەفتەرەی خوا دەزانی خۆ خۆی گوێ لێ لەو مەلاین دەفتەرەی دە دەفتەرم بە خانیەکەم بەسە لەو ماڵی خۆم خانیم کەوا هەیە سیارەی خۆم هەیە بژێوی ژیانی خۆم هەیە ئەوی دیکە هەموو لە خەڵکی تەوجە دەکەم نا ماڵ دنیام لەو چێکاک سۆران دەمرم یەک پارچە کفنی دەبەم مەتر نیوەکە دوو مەترە زیاتر نا یعنی تۆ ئەگە مردی باشە چ شتێک چ شتێک وای کردو ئەم قەناعەتە بۆ تۆ دروست بێت ئەو قەناعەتەم لە مێژە هەیە کاک سۆران بەڵام ئێستا کە بە تەواوی وازم لە هەموو شتێکی ناو دەست بەکارم خوا دەرکەچی لێکردنەوە ئەو زە قەناعەتەکەم پێشتر حەزم دەکرد وابم بەڵام نەمبوو نەمبوو بەڵام خۆشت وات کردووە کە نەتبێ خۆشم وام کرد بیاوم نەکردی ئینسان لە هەم لە ژیان تووشی سەد هەڵە ئەبێ اینجا بەس پیا ئەو پیاوێک کە کەوت هەستەوە کە هەستاوەش خۆی ڕاگری کە چۆ لوتکەش لە لوتکەمانەوە مهمە نەک لە خۆ تەمەشاکە سەدان کەس دەستە لوتکە بەڵام بە دوو ڕۆژ دێتە خوارێت ئەوەمان زۆر بینی دوژمنت هەیە ئەمن دوژمنی کەس نیمە نازانم دوژمن هەیە نە من دوژمنی کەس نیمە بۆ دایانوت فاخرەری دوژمندارە کێشە لەگەڵ کەس نییە ناوەڵا باش خاوەنی چی لە ژیان ئێستا تۆ ئەم خاوەنی منداڵ جوان جوانم لە خۆ مادیان مادیانەوە دەبین مەتعەمەکانم هەیە چەند مەتعەمت هەیە بەڕاستی دە 12 مەتعەم هەیە هەموو لەسەر ناوی تۆ هەموو لەسەر ناوی منە هەندێکیان ئی خۆمە چەند دانەی خۆت دوو دانە بە تەنیایی خۆم ئەوان کێش لە هەمووی نیوە 50 بە 50 50 بە 50 باش هەر ڕاست بڕۆ ڕوو لە کەس نزانکەوە بەڵێ خەڵک پێشنیاری بۆ دەکات کە بی بە شەریکیان لە بابەتی مەتعەمەکان لەگەڵ هەموو کەسیش دەبی بە شەریک ناوەڵا لە هیچ شەریکاتێک پەشیمان لە زۆریان پەشیمانم لە یەک دووچیان پەشیمانم سێ چارەچیان باش ئێستا تۆ معاشی چەند کەست لەسەرە وڵا نزیکەی 700 کەس زیاتریش ئێستا 700 هەمووی کوردی باش هەمووی کوردن کوردی کوردن کورد کورد بەعام کورد بەڵام تاک تاکە کوردی ڕۆژهڵاتم لەگەرە تاک تاکە کوردی سووریام لەگەڵ ینی ڕۆژ ئاوا هەموو کوردەکانانی هەموم لەگەڵ بەس بە زۆری کوردستانی خۆم ینی سە تا برێم نۆهەت و پێنجی کوردی کوردستانی ئێرێ خۆمانم باشوور باش دەڵێن فاخیر هەریری ڕاست بڕۆ دەڵم فاخیر هەریری بۆیە ئەم کارانە دەکات لە ئایندە لەوانەیە خۆی کاندید کا بۆ پەرلەمان والله چیشم بە پەرلەمانی نییە بەخۆ بە پەرلەمان سەری خۆم بێژینم چ دەکەن کابراەک دەستە پەرلەمانی ئیشی بی یان دەستە پەرلەمانی کە ئیشێک بکە باشە من لە ئیشەکانی خۆم ئێستا چێتە پەرلەمان لۆ 8 ملیۆنەکەی بچم ها ئێستا زیاتر دەست دەکەوێت زۆر زیاترم دەست دەکەوێت لە خوای بە زیاتری زۆر زیاتریش دەدەمە خەڵکی زۆر زیاتریش پیاوەتی پێوە دەکەم یعنی تۆ دەمایە من 12 مەطعم هەبی 8 ملیۆنم بێتە دەست خوا ڕسق دەدا خۆ هیچ نەبی هەر مەمنونی خوایمە مانجی هەمووی ملیۆنێکی مەمنونی خوایمە ئەدی ئەوە نییە ئەندام پەرلەمانێک پێی دەکرێ 700 کەسی معاش بدە ئەوە بە هەموویە با هیچم نەبی باشە بەگشتی حەز دەکەم زۆر عسەبی ناوەڵ عسەبی دوم چاوە سۆران ئەم بەخۆم ئەگە فاخیرەی نەناسم بەکن فاخیرەی دابێم دەرم بەخوا ڕەزاگیرانە عسەبی نیمە باشە لەگەڵ فەرزە ئاینەکان چۆنی عیبمان نییە ببرە و پرسیارێکی شخصیشە بەڵام خەڵک حەزی لەم شتا شخصیانە زیادی نوێژ دەکەین خی بە زیادی الحەمدلله چەند تاتۆت هەیە کاک فاخیر نێکس نابی نەوەڵڵا ڕپلەی دەکەین تاتۆیەکم هەیە نووسرا چاومانە پێشمەرگە پێشمەرگەی بە پیرۆز دەزانم هەزار جار چاومانە پێشمەرگە پێشمەرگە ئەگەر پێشمەرگە نەبی باسی هەموو پێشمەرگەی کوردستان دەکەم نەک بەسی حزبەکوی فلان حزب هەموو پێشمەرگەی کوردستان پیرۆز نەکنەم پێشمەرگە تانجی سەراگە پێشمەرگە نەبی ئێستا ئەمەش لە وڵاتێ فاخێری نابت ئەو مەتامەی ناوی بە کەیف خۆی پیاسەی بکە و بێ بچی ماشەڵە لە ئەمن و ئاسایشی کوردستان ڕاست باشە چەند وشەیەکت پێ دەڵم تۆزە چکە ینی چەند ناوێکت پێ دەڵم تۆ بە وشەیەک جوابم دەوە دەتوانانی باشە بەڵام لەسەر ئەم تاتۆیە کە تۆ دەڵێ نوێژ دەکەم بەڵام دەڵم نوێژ تاتۆش نوێژکردنی پێوە نایە بەس هەندێک گوێم لێ بۆ دەڵێن ناشتی وا مشکلێ نییە مشکلەی نییە هەندە چشم لێ بودە نوێژ پێوە نایە بەڵام ئەمن چ بکەم ئێستا تاتۆیەکەی لاش دەی لا ناکەوی هەمووی جێی دەردێت کەس دیتێ بە جوانی لابە یان عبرەش کە لە سەدەدا لەونی گۆشتەکەت لۆ لە سەدەدا ئەتو ئەو عبرە هەدەمینێ باشە ئەگەر ئەگەر حەزم لە تاتۆیش تر بێ چ تاتۆیەک دەکەی ناوی چێ دەنووسی کەس نانووسم تاو ناوی داکم وا منە ناو دڵم نووسرا براکانم ئەوانەی لە دەستمدا ناو دڵم وازم لە تاتۆی ناتاتۆ ناوی ناوی داک و باو لەسەر دڵم نووسرا لەسەر دڵمە یعنی دایمە لە پێش چاومن پێویست ناکات تاتۆ تاتۆ هەموو شتێک مهم نییە تاتۆ ئەوەندە مهم نییە ڕێوە تاتۆ باش تۆ ماشەڵڵا بە قسەی خۆت ینی وەزعت باشە کاک فاخیر چ منەتت بە پارەی ڕیکلامەکە دەیکەی ڕاست بڕۆ چ منەتم بە پارە ڕیکلامە منەتم بە پارە ڕیکلام نییە دێمە خوای ڕیکلامە چکەم پارەی باش وەردەگرم و خێرێکی باش باش دەکەم بە پارە باوەڕ بەم دەکەم پارە ڕیکلامی ناخۆم لەوانەیە فشەت پێ بە خودای نایخۆم نا فشەم پێ نا ئیشی تو لەوانەیە لەسەر ڕیکلام بی طبعا ئیشی من ئەمن خوا دەرکەی دەکردم و ئیش خۆم هەیە پارە ڕیکلامەکە وەردەگرم و یەکسەر بە کەیفی خۆم فەقیری داوەت دەکەم و فەقیری گاز دەکەم و خێری خۆم دەکەم زۆر بە مرتاحی ینی تۆ ڕیکلام دەکەی بۆی کە پارەکەی بدەی بە فەقیرە ئەرێ وەڵا ڕیکلام دەکەم و ئەو جەماعەتشم لەگەڵن یەکسەر هەر ڕیکلامەکەم لەو دکتۆرەش کرد ڕۆژ ناوی ناڵێم لەگەرم و دکتۆرەکە کە هاتمە خوار پارەکەم لەوێ یەکسەر دوو فەقیر ڕاستام دوو بەرنامەم لەگەڵ کرد گوتی پارەکەت هەموو داوان گوتم ڕاوە پارەکە زۆر بوو تقریبا 4 میلیۆن لێ وەرگرتیە بەڵام لە پێش چاوی دوومدا فەقیرە هێشتاش بەرنامەی کە پێ دەکەم نا نرخی ڕکلامەکان زۆر ئەرێ وەڵا کەشفم کرد ئەرێ وەڵا بەس خودا دەزانیە من ناخۆم پارە بەڵام دیسانیش فاقیر هەرێریە بڕاندە ئەزیزێت چۆن ئێستا live ی تیکتۆک ناکەیەوە live ی تیکتۆک پێویستم پێ نیە جاران فەقیر بووم سۆران جاران فەقیر بوو جاران بەڵام ماشەڵڵا خۆیان بە بنەماڵەوە وەزعتان باش بوو ئەخە من عەزم لە لە دەستی خۆم بۆ دایمە ئەزم لە دەستی خۆم براکەم علی خۆشناو زۆر هاوکاری کردیمە هەتا بڵێ سڵاوم لۆ هەیە بەڵام دایمە چاوم لە دەستی خۆم بوو عەزم لێ بۆ بە خۆم ببمێ دوو ساڵ live ت کردەوە دوو ساڵ و نیوە گشتە چوا بوو ساڵ و نیوە ماشەڵڵا پارێکی باش بخۆ بڕۆ بوو بە live ی نەبوو مەیز بەس بخۆ بڕۆیکی باشم لۆ دات نا زۆر باسیان دەکرد ئێستا شەر باز دەکەن دەڵێن ئەم پارەی live ە حرام نییە وەڵی نازانم من نە بە حەڵی دەزانم نەدرم حرامە لە بۆی لێ نازانم بەس خەڵکەک داد بەڵی خۆی لێی دەداین و زەختتان لە کەس نەدەکرد نا نا قەت زەختمان لە کەس نەکرد نەشی نەشم ناسواتەوە پارەی لێدا ئارە وەڵا زۆرترین پارەیە کە لە ساڵ و نیوەکە بۆ تا بێت چەند بوو لە live ئەو پەروەلا دوو دەفتەر لەوانە لەوە لە یەک جاری نا لە هەمووی لە ساڵ و نیوەکە هەر بە هەمووی ئەوەندە بوو بەڵام ئەم فەقیر بووم بۆ قەناعەتی من زۆر بوو ئەوەندە پارە. پێ دەژیام. ڕۆژانە دوو وەرەقەم بۆ داد زۆر بوو، ڕۆژە هەبوو وەرەقەکەم بۆ داد زۆر بوو، ڕۆژ هەبوو هیچ نەدەهات. ئەوها بوو. باش داواش لە کەس نەدەکرد نا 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 point ت لێ قەت بدەن؟ داوام لە کەس نەکردو ناوەڵا. ماشەڵا ئەم نەفسیەت بەرزێ لە چیەوە دروست بوو؟ بەخوای هەر کەسە و لە من بابم ئەوها بووە، تەبیعاتمان هەموو دەگەرتەوە سەر بابم، عەلی برام ئەوها بووە، هەمان تەبیعاتمان ئەوهایە. یعنی ئێستا من تەمەشای برایەکی گچکەی خۆم، برای گچکەکانی خۆم لەوان لە من گچکەترن تەمەشای دەکەم. چەند براتانە؟ ئەمە پێنج براینە، شەش بووین یەکمان ئەمری خوای کرد پێنج ماینە. تەمەشای برای خۆم دەکەم پێویستیشی پێم ناری، دەبی بە خۆم شعورم هەبی بچم برێم برای برام ئەوە وەزعت کۆ چت پێ دەوێ بچم وەڵا هیچم پێ ناوێ، دەزانم پێویستیتی هیچم پێ ناوێ، دەبی ئەمن شعور بکەم لە برای خۆم بگەم لە دڵی بگەم بزانم ئەو پێویستی ئیمە ئەو هایە. باش بیری هونەر ناکەی؟ ناوەڵا هیچ. ناوەڵا هیچ. قەت هەوڵت داوە ئارشیفانەی کۆنت ڕەش بکرێتەوە؟ ناوەڵا گۆرانەکە؟ تەمەشاش ناکەم، لە فکرم نییە چه هەوڵ بدەم ڕەش بکرێتەوە. باشە بۆ ئێستا مەسەن داوات لێ دەکەن دەڵێن کاک فاخیر هەر گۆرانێکمان بۆ بڵێ قسەی خەڵک دەشکێنی یان لە پرۆگرامێکا داوەتی گۆرانی ناڵێ قەی چێکە؟ ناڵێم نەخێرە. بۆچی؟ ئەمن حەزم لێ خوای خۆم لە خۆم ڕازی کەم نە خەڵک. خوا لە من ڕازی باشتر لە قسەی خەڵک. یا ئەو خەڵکە بە کەلکم نایە کە مردم. خوا خوایەکەیە دەچمە وەک نەوی. ئەمن ئەو وەختی خەڵک دێ دەرێ لە بەخاتی مەت خوا عەفوی کەن و لە بەخاتی ماوە شتی وایە نییە کاک. خوایە گەورەیە ئەمن ئەوی لە خۆم ڕازی دەکەم. یعنی خەڵک تۆبەت زیادی. کردو؟ لە خوای بەزیادی. ئەوە یەکەم جا لێرە بە تو بڵێم. ئەرە وەڵڵا لە گۆرانی لە هیچ بەرنامەش نەمگوتێتەوە، گەر گوتم نایم بەس بە ژیانم ناڵێمەوە. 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 ئەی ئەگەر بەڕاستی پێویستت پێی بوو؟ پێویستم لە برسانیش بمرم. ئەگەر ئەمن پیاو نەبووم لەو وەزعی خۆم خۆم ڕانەگرم و خۆم بەخێو نەکەم و خۆم لە دەست خۆم لە دەست نەدەم، یعنی بەتەمای خۆم لە دەست نەچم بە گۆرانی خۆم بەڕێوە بەمەوە. نا ئەگەر ئەوها لەو وەزعی کەتم وەڵڵاهی کەس باوەڕمیشم پێ نەکا. یعنی تێ لێرە بکەوم بچم گۆرانی بڵێم شتی وا هەیە ناکات. باش کەواتە قسەی خەڵک دەشکێنی، گرنگەوەی خوای گەورە لێت ڕازی بێ. بابم مردیە قەت قسەی بابی خۆم نەشکاندیە، قەت قەت. ئەگەر بابم زیندی ببتەوە پێم بڵێ گۆرانی بڵێ ناڵێم. ناڵێ. ناڵێم با خەڵک ئەوزا ئەو قسەی تەواو تێ بکە. یعنی ئەوە ئاخیرتی. تەکلیفشان لێ کردووی؟ زۆریش. هەندە کەس وەکو شەیتانە. ئێستا پارەم زیاتر داتێ گۆرانی لە بڵێم. پێشتر گۆرانی بێژم نەیدەدام، ئێستا پارەم زیاتر داتێ بەس تووشم کەشتی وایە. ناڵێم کات. باش. بەس دەڵێن شعر و دەستی نووسینت هەیە؟ دەستی نووسین شعرم هەیە، لە خۆم شتێ نووسمەوە شتان. توای شعرێکمان پێشکەشکەی؟ ناوەڵا. خۆ شعر تۆبەت نەکرد؟ نا مەسەلە ئەو نییە، هەر حەزم لەو شتانە نییە وەڵا. باشە ئەی لە چ شتێکا ئەوڕۆ قسەی من ناشکێنی؟ وەڵاهی وا لەگەڵتم زانم چەندر دێ داوەتت بکەم، عەزلە چەندەرە با بچن لە خزمەت دامە، چەندە تازێ داوەت بکەم. پرۆگرامێکی یەک و یەکم لەگەڵ بکەن. ئەویش لەگەڵ دەکەم بەخۆی. پارەشم دەدەی؟ پارەشت دەدەمێ. ئەوها بڕۆ. نەوەڵا ڕاست بڕۆ، دواتر بسوڕێەوە دەچینە ناو ئەربی زوو. حەز دەکەی کەسێکی بەختەوەری؟ لە خوای بە زیاد بێ، الحەمدللە. بەختەوەریت لە چیدا یعنی؟ بە چی ماڵ و زانی؟ منداڵم. ماڵ و منداڵم بەختەوەرم. ماڵ و منداڵم سەرم پێیان بڵندە، خەمم نییە. الحەمدللە. قەت سەریان شۆڕ نەکردیمە، بە فەقیری لەگەڵم بووینە. ئەلێرە بسوڕە. تەعەمولی هەموو وەزعێکی فاخیریان کرد، هەتا خوا دەرگەشی لێکردم و ئێستاش ئەمن بەختەوەرم و ڕۆحی خۆمیان دەدەم. کاک فاخیر یەواش بڕۆ، چون لە لای منەوە سیارە دێ. چ دەگۆڕێنێ؟ لەگەم منیش نەمری ڕۆژەکە دەمری براکەم. جوانە. کەواتە لە مردن ناترسی؟ نا وەڵڵا. نا وەڵڵا، ئەوەندەش لە مردن ناترسم. یەک مسقاڵە لە ڕۆژ ناترسم. هەر وەختێکی مردن دێ بەخێرێ. مردن حەقە. ئەرێ وەڵڵا. باشە، زۆر پرسیارم کرد، وتم کاک فاخیر، بە چ تووڕە دەبێ؟ دەیانگوت تووڕەبوونی نییە فاخیر هەرێری، ئەو جاممان بۆ بەرزکەوە. لەس تووڕە بوو، نا، تووڕە نا. بەڵام یەک شت هەیە، دەڵێن فاخیر هەرێری تەمەنی خۆی کەشف ناکە. بۆچی؟ بەڵێ، ڕاکەشف دەکەم کاکە، 40 ساڵ زیاتر نەت کەشف ناکەم. ساڵ زیاترم چییە؟ تەمەنت چەندە بەڕاستی؟ وەڵا 40 ساڵ زیاترم. ئەخە چەندی؟ 49؟ نا وەڵا نا وەڵا 49 نیم. ئەی چەندی؟ موالید هەشتامە. موالید هەشتای؟ هەشتامە وەڵا. توام نفوس شتت ببینم؟ ئەرێ وەڵا. ناو تەسکەرش فاخیری؟ برام 79. 79 مانگی 11 23 12 79 شەش ڕۆژم فەرقە یانی شەش ڕۆژ کە هەشتا. وەڵا برای پرۆگرامی ئەو حساباتە. لا ئەخ حساباتە جەماعەت کاکە 23 12 79 دەکات چەند؟ 3 12 یعنی بام شەش ڕۆژ خۆی تاقی کردبادەوە مە هەشتا نەچوو با ئەو ئەوەی دەرینی ئەولم. باش لە پێشەوە تۆزێک بوەستە و طبعا یەکەم جارات موبایل لەم دەپرسی. بۆ کەس بۆی نیە لێت پرسێ؟ لا کەس بڕۆ. جوابی کەس نەدایتەوە چەندم چەندی مەریان پرسی وەڵا ئەوە پرسیت و جوابم دایە. زۆر سپاس باش ئەو تۆڵەی گۆرانی شتەکەی کردەوە ئەساس. حەز لە پیاسە هەیە؟ کەیفت. نێوان لەگەڵ ئاژەڵ و شت چۆنە؟ وەڵاهی عەزم لە پەلەوەریە زیاتر عەزم لەوەی نییە لە هیچ ئاژەڵێک نییە خۆشت بوێ؟ نا وەڵا وەکی عەلی برام تاقەت شێر و مێرم نییە. نابینم سەفەر و شت بکەی. ئێستا من پاسپۆرتی فینلەندیم هەیە ئیقامەم بەسەر چووە چەند ساڵ لە فینلەندا بووم. بەڵام خۆ پاسپۆرتی عێراقیت هەیە؟ پاسپۆرتی عێراقیم هەیە بەڵێ بەس هێشتا مەجالم نەبووە ئینشاڵڵا سەفەریش. خۆشترین وڵات لای تۆ چ وڵاتێکە؟ ئەمن لە فینلەندام فینلەندام زۆر پێ خۆشە بەڵام لە وەختی خۆی لە سووریا خۆشتر نەبوو سووریا زۆر خۆش. کەسێک کە تۆ گەرنی ئازانەکەی؟ کەس گەرنی ئازانەکەم. بەس بەڕاستی لە دڵەوە جواب دەوە چون هەموو هەموومان ینی چیرۆکێک هەیە کەسێک هەیە لە ژیانمان بڵێین بێتاقەتی کردوین غەزی لێ کردوین حەقی خواردوین عاجزی کردوین دڵی ئێشاندوین گەرنی وەڵای ئازانە. کەس هەیە ئێستا کەسی وا هەیە دەبینی کابرا یەک دەفتەر دۆلاری لێ خواردوومە بە غەدریش خواردوویتی نەماوە لە ژیان نەماوە بەس دڵم نایە هێشتا گەردەنی ئازانەکەم لە بە مال و منداڵەکەی لەبەر دزگم پێی دەستی زار زار گەردەنیان ئازابی. تازە ئەو قسەی دەکەیان پێشتریش؟ نا وەڵا ئەو قسەم هەر پێشترێش کردووە لە دڵی خۆمدا وتم وەڵای لە بە ماڵ و منداڵ گەردەنی فلانی ئازابی وەلەو فێڵی لێ کردم غەدریشی لێ کردم خۆی لێ شاردمەوە. چ گۆرانێک هەیە بە بەردەوامی گوێ لێ ڕادەگری؟ گۆرانیم زۆر گوێ لێ ڕاگرتنی زۆریانە ئەمن. چ گۆرانێک هەیە دەڵێی خۆزگەم گۆرانی ئی من بوایە؟ هیچیان ناڵم خۆزگە ئی من با چونکە هەر کەسەو بە دەنگی خۆی. بەس یادگاری هەیە لەگەر گۆرانی بێژکان یادگاری هەیە لە هەندێک شتەیە یادگاریت بەبیر دێتەوە. لەگەڵ چ گۆرانێک یادگاریت هەیە یادگارێکی زەق بێ؟ ئەمن ئێستاش بڵند عەبدوڵڵا هەیە ئێستاش گوێت دەمێ گریانم دێ کامە گۆرانی؟ لە زروفی خۆم بەبیر دێتەوە بڕۆن بڕۆنێوە دۆڕان ئێستاش گوێ دەدەمێ ژیانەشکە دێتەوە پێش چاوم یانی خەمەشکەم لۆ دروست دەبی زۆریشم عەز لێیە زۆر زۆر قەت شتێ بێزار نابم. ئەی چ گۆرانەکانی خۆت هەیە زۆر لە لای تایبەتە؟ لە تایبەتی گۆرانیەکانم بگەڕێ وازم لێ هێنان وازم لە گۆرانیەکان هەمووی ڕۆیشتن هەمووی ڕۆی با بە ئاوێدا بڕۆ. باشە چ شتێک لای تۆ فشەیە و هیچ نییە؟ پارە. پارە. پارە وەڵا ئەوی هیچ نەبی لە کنەم پارەیە. ماڵی دنیا هیچ هیچ نییە. ئێستا ئەمە خڕ دەکەمەوە خڕ دەکەمەوە بچم نەوەکانم قەشمەری بکەن پارەکەی لە دیسکۆی سەرف بکەن و بچنە ئەو لای ئەڵا باپیرەمانەوەی ئەوەندەی خڕ دەکەمەوە بەس بەخۆم ماڵ منداڵم هەمبی و تاج دەستی کەس نەبم و تەواو پێویست ناکا لە سێکدانم هیچ پێویستم بە لە سێکدانانیە پاشی من مشکلە دروست بی کوڕەکانم و کچەکانم چیان لە دەستی کەس نەبی ژیانیان تەئمین کەم منداڵەکانم ژیانیان تەئمین کەم ئەوەندەم لە پاش بەجێ نەمینێ لە پاشیم بتە شەڕ لەسەر بە خۆشم لەسەر دنیای هەتا مابم نەخۆم ڕەزیل بم خێرەچ پێ نەکەم کەس لە خۆم ڕازی نەکەم کاکە ئێستا تو دەرێم لە مردنێ ناترسێ لە چ مردنێ بترسێم بە چ لێ بترسێم هەرچی ببینم تازبی وەزعی خراپی دەستی ناجرمەوە دینانە خێر و سەدەقەی بکە باشتی دەکڕی کێ دەرێ بەهەشت بە پارە ناکڕێ دەرێ وەڵا باش بە پارە ناکڕێ ناکڕێت چیە دە ئەتوو ببەخشە بزانە دەکڕێ یان نا بەس لەسەر ئەوەش حەمەلی ساڵعت هەبی و نوێژ و ڕۆژی خۆت بگری و ئەوکانی خوای جێبەجێ بکەی فەرزەکانی خوای باشە بۆ دەڵێن بۆ دەڵێن کە خێرت کرد بەو دەستەی نابێ بەو دەستە بزانی بەو دەستە بزانی ئەوە دەڵێن ها دەڵێن بەس دەشڵێن کردو بڵاویشم کردو دەشڵێن کە بە دوو جۆرە خێر هەیە لە قورئانی پیرۆزیشدایە وە دەڵێن تێدەگەی باسیش دەکرێ دەڵێن دوو جۆر خێری بە ئاشکراشە لۆی خەڵک تەمەشا بکە ئەمن بە ئاشکرایی دەکەم لۆی خەڵک کە کابرا پیاوی بە ئاشکرایی بە ئەویش بکە نەک خەزن کاروا ڕەخنەی لە من نەگری پیاو بە ئەتوش خێری بکە یان ئەگەر ڕات لە خێری من نییە پیاو بە ئەتو بە دزی بیکە کاکە با کەس نەزانێ ئیتو. ئێوە نییە ئەلمیم خێری بکە خێر خێری بکە بەڵام کە دەشکەی خەڵکی بەرامبەرت مەشکێنەوە ئەچوی دوعاانەی دێ کابراکی بیستە سوری پێ دەکەی چەند گونا ئەفلان ئەها فلان لۆی خڕ دەکەین و ئی خۆشت نییە قڕ بەسەر لۆی خڕ دەکەیەوە هەر ئی تو هەر نییە لەو تعلیقە بۆ چێ لۆ هەموو هەموو کەسە چییە حەزم لێ ئەوەی پارەی لۆ خەرچ خڕ دەکات و بە خۆشی هاوکار بی بەخۆی هاوکار بی ئینجا پارەی لۆ خەڵک خڕکەنەوە لۆ کەسم نییە ئەم برادرم هەنە ئێستاکە تەمەشاکە لەگە ڕێزم لە هەموو لایەکی مەساری دەناسی بەڵێ مەساری پارەی لۆ خەڵکی خڕ دەکاتەوە بەس لە هەمان کاتدا پێشوەخە دەرەوە من ملیۆنەکەم دا ملیۆنش دەدا یاڵا ئەنگۆ چەند دەدەن چەند خۆش ئەوە چەند خۆش ئەوها ئەنی ئێستا لە لایڤی چەندی برێ بە من پارەی دەم لە بۆی پێشوەخت بەخۆی دەدا هەر چەندیش داوای لێم کە ئەمنیش دەدەم لە بۆی بەخۆی پارەی دا بەڵام هەندێک زیت کێ ناچم هەندێک لایڤێک لێم لێ دەکەن لۆ نای خێرخوازی بابەکەم ڕێزم لۆ توێ لایڤی تو خێرخوازیە بەس ئەتو گایەکت دەدەمێ کلکەکەی دەدەیە کابرای گایەکەی لۆ خۆت دەبەی براکەم نایەمە لایڤی تو بەڵام لە لایڤی مەساری دەچم هیچ ئیشم پێی نییە ئا خۆت دەزانی بەڵام وەڵاهی لێم دیتیە کابرا خێرکەرە باشە هەست دەکەی کەسێکی بەختەوەری خوای بەزیادی الحمدلله الحمدلله نەخۆشم نەخۆشیش ئەوە لە خوای ڕادێ شەکرە نەخۆش شەکرە و زەختم هەیە بەس هەر بەختەوەرم سەرت بەرز بی بەختەوەری سەرت بەرز بی لە ژیان هەر بەختەوەری. هەوڵم نەداوە چارەسەر. چارەسەر نییە چارەسەر نییە شەکرە بەخۆی دەرێن دەرێن ئەوەی لە تەمەنی چل ساڵی دەرێن لە تا تەمەن دەبتە چل ساڵ مەڕەکی بخۆ مەڕ دەرێک کە لە چلی تێپەڕی ئەوی مەڕ دەخوا ئەوی بخۆ ئەوزە ئیمەی سوکەری بالعکس ئەوی ئەوی مەڕ دەکا ئەوی دەخۆین هێشتا چا نابین هەندە تاڵە باشە ئیشەڵا خوای گەورە چاوت شفای ماچەکەم. ڕەحمەتت بۆ بنێرێ جارێکی بڵاوت کردەوە دەتگۆت چی سەروەت و چی پارەم هەیە بەس با بێن چاکم بکەنەوە چ دکتۆری دنیا هەیە واللهی دەدەم وتم وتیان لە رووسیا علاج هاتیە لە سین لە سین هاتیە على اساس یەک دەرزی لێت دەی یەکسەر کۆتایی پێ دێ هەیە لە یوتیوب شتیا تەمەشاکە براوی تۆ بەڵام نەگەیشتە دەستم گوتم وەڵای ئەگەر شتێکی وا هەبی یەکسەر یەک دەرزی یەکسەر سیارەکەم دەمەوە ئەوی سەروەت شمی هەمووی دەدەم بەس چابمەوە زانی ئارێ وەڵا دەیکەم تەندروستی حەیاتە لەو ژیان زانی ئینسان چەند خۆشە تەندروست بی زانی چەند ناخۆشە ئەمە کە شەوێ دەنوین شەکرت بەرز دەبتەوە هەر بەتەمای خۆت نییە تاز بینێ شەکرت بەرز دەبی زەختت هەر دەستی ناوێری شیشە کەبابی بە ئیسراعەت بخۆی تێدەگەی کابرایە دەرێ کاکە زەختت هەیە سوکەری تێ ئەو هەموو شتەی لۆ دەخۆی کاکە ڕگلامە دەبی شتێکی خۆم ماسی هیچ عیبی نییە ماسی دەخۆم یان فلان شتی شتێکی لێ دەخۆم دادەنێم وەڵا ناتامە تاخیری بخۆم یان بەنانی بیخۆم یان برنجی ئەتیادی بخۆم هەر دەبی برنجی کوردی بە کەمی شتێک ئەوە بە کەمی لەوەی نەوسەکەت دام بەڵام وەزنێکی باشت داناوە وەڵا ناقەڵەوم هێشتا زۆر قەڵەوم دەبی هێشتا خۆم وەزنێکی دانێم هێشتا. باشە ئەو ئەو تاڵانە هەر بخۆی ڕەشن یان سبوغیان دەکەیەوە؟ ناوەڵا بخۆی ڕەشن. ناوەڵا هیچ سبوغ هیچ هیچ سبوغم بەکارنێنێ بۆت نابی سپی بووە سپی بووە. باش شەو ڕسمێک جەنابتم بڵاو کردەوە وتم چ پرسیارێکتان هەیە لە فاخیر هەرێری بۆم بنووسن زۆربەی هەوادارەکانی هونەرمەندی ڕەحمەتی سماعی سەردەشتی هەتا ئێستاش ڕقێکیان لە دڵدا ماوەتەوە بۆ نایت خۆت ئاش ناکەیەوە لەگەڵ هەوادارەکانی سماعی سەردەشتی؟ بۆچ خۆم لەگەڵیان ئاشکەمە خۆم خراپەی کابرام نیە هیچ خراپەم نە بە ڕێز و حرمەتم لەوێ وتم بریا بە قۆڵم نە بە ئەو زیندی بە دوای هەواداران ئیسماعیل سەردەشت چاوی هەموویان مازەکەم دوای ئەوانەی خەمخۆری ماڵی ئیسماعیل سەردەشتینە چاوی هەموویان مازەکەم بابێن لەم پیاوتر بن با کوڕەکە ئیسماعیل سەردەشتی بێتەک نەمرێ ڕۆح نارێم نا کاری دەوێ پارەی دەوێ چی پێویستە با بلوی بکەم کوڕی ئیسماعیل سەردەشت هەزار ڕەحمەت لە گۆڕ چت بۆ کردوون؟ هیچ داوای لێ نەکردومە پێم وتوونە ئەمن مامیمە هەر ئیشەکی لە هەولێری هەبی با بێتەک نە من ئەم مامیمە بەس قسەش نییە من کردارە با بێتە لام با چی دەوێ با لێ بکەم چیان لۆ دەکەی؟ چی دەوێ با لێ بکەم ئەو بەرنامەیە ڕوون و ئاشکرا بەرنامەیە نایەڵم پێویست بی ئەگەر لەو شارە بی لە ژیانی خۆی نایەڵم پێویست بی هەموو مانجێ معاشەش دەمێ بەوەی لە لام ئیش بکەم هەموو مانجێ تا ئەمن دەمرم بابێ معاشێک نەمن هەبی لەبەری بەڕاستی ئەو بابێ لێرە ئەگەر لەبەر ماڵی چی ئەو لێرە شتەی بی دەکەی؟ لە بە خاتری گۆڕی بابی لە بە خاتری گۆڕی بابی چکە کوڕە هونەرمەندە بووە و لە سەردەمانێکدا ڕفیقم بوو لە سەردەمانێکدا پێکەوە دانیشتین و ئیدی تەسەنوزاتێک دروست بووە لە بەینمە دوای پێکهاتینەوە خەڵک شتەکەی وایە. باشە بەڕاستی هیچ وای لێ کردووی کە بڵێی خوایە چ بوو ئەم دانیشتنەیە کردم پەشیمان نی؟ هەزار جار پەشیمانم نەک لە گۆ دانیشتنی لەگەڵی لە هەموو گۆرانیش پەشیمانم برا. هەزار جار پەشیمانم ئەگە بمزانی بە کو دڵم دەهات با هەر بیگوت با مامۆستا مەدەم ئا مامۆستای ئەدی ئینسان بە مردنی یەکجاری لە بەرچاوت لا دەکەوی ڕاستە لە دڵان دەبینی بەس لە بەرچاوت لا دەکەوی یعنی ئەمن ڕێزم هەیە لۆ بنەماڵەکەی ئێستا لە ژیان ما بە هونەرمە سمای سەرشی چت دەکرد ئێستا دەچوم تۆقەم لە گماچم دەکرد وەکو ئاوات بۆکانی ئاوات بۆکانی چوم گوتم ئەمن هاتی مەکنەتو ڕێزم هەیە لۆ تو خۆشەویستی ئێستاش نێوانتانە هەر نێوانمانەیە و تەلەفۆنم بۆ دەکا و تەلەفۆن بۆ دەکەم کەسێکی بەڕێزە و لەکنەمە خۆشەویستە چی پێویستە ئەم براوی مەلا هەولێر توانی ئێستا تەلەفۆنی بۆ بکەین ڕقم لەکن نییە بەخوای ئەم ڕقم دێت سەری وەکسەر لا دەکەوی ڕقم لە باش ناوی هەندێک گۆرانی بێژت پێ دەڵم تخوا بە کامێرەمانەکەش یارمەتی دەربێ بێتە لام ناوی مەزموعەیەک گۆرانی بێژم بۆ نووسی بەڵێ باشە بزانام هەتا کۆتایی چێ دەمێنێتەوە باشە باش سمای سەردەشتیان فاخیر هەریری سمای سەردەشتی سمای سەردەشتیان ئاوت بۆکانی سمای سەردەشتی سمای سەردەشتیان کاروان خەباتی سمای سەردەشتی سمای سەردەشتیان نوری گەرمیانی سمای سەردەشتی ئەم بشفڕی هەمووی هەدەم سمای سەردەشتی بۆی کابرا نمایە لە ژیان ئەوزە پێویست ناکە تووشی هیچم کەی هەموو خۆشەویستن لەکنم بەس تا ئاخیر دەرم سمای سەردەشتی لەبەرەوەی هیچ تەشەنوجاتێک لە بینمان نەمینی کابرا چیتە ڕێ خۆی هەزار ڕەحمەت لە گۆڕی کە گوتت سمایل سەردەشتیان فاخێری دەجار دەرم سمایل سەردەشتی یعنی کەس کەمە پرسی تۆ باش هەست دەکەم عەزاب ویژدانێک گرتوویەتی سەبارەت بەوەی کە زۆر باسی سمای سەردەشتی دەکرێ و هەست دەکەم وا هەست دەکەم تۆ غەدرێکت کردبێ و نا وەڵا ئەمن غەدرم نەکردووە ئەمن ئێستا ئەو ئێستای ئێستا تێدا دەژیم ئەو زروفی ئێستا تێدا دەژیم وا دەکا لە هەموو شتێک پەشیمانم ئاوا دەکا لە هەموو شتێک پەشیمانم لە ڕابردوو جارێکی تریش ئەو پرسیارە لێ دەکەم یعنی چی وای کرد کە بێ سەر ئەو ڕێچکەی کە ئێستا تۆ تێیدای داکم داکم پێش ئەوەی بمری نەخۆش بوو زۆر هات لە ماڵێ دەستی ناو دەستیان تخوا کوڕم لە بەخاتری من تخوا کوڕم لە بەخاتری من ئەمن ئەوها بووم تەبیعەتم بەس گوتی لە هەندێک شتی لادێ بەخاتری گوتم وەعد بدایە وەعدی پیاوان بە گوێت دەکەم کەواتە وەعدەکەی دایکی وەعدەکەم ڕەحمەتی بە جێگەیان ئەو بوو بەراشی لێ نەبوو هاکە هاتە لام بەس نەخۆش بوو دایمە نەخۆش درێژخایەن و فەتە سەدر و دڵ و ئەو شتانەی لەو کرابوو هەفتەک بە سەدانە چوو ئەمری خوای کرد سوندم خوارد گوتم تەواو. ئاخر جار کەی خەونت پێوە بینیوە؟ خەون دەبینم خەون پێوە دەبینم. بە کێ زیاتر؟ بە هەمویان بە بابم بە داکم بە برایەکەم بە هەمویان دەبینم بە کوڕەکەم دەبینم بە باش چەند شتێکت پێ دەڵم تۆ بە وشە جوابم دەوە بەڵێ باشە برا برا تانجی سەرە پشت و پەنایە تێدەگەی ئەگە برات ئەگە برات نەبی هیچ نی تێدەگەی لەگەۆی ئەگەر ئەتو تەمەشاکەم بە منداڵی منداڵی خۆت ببرێتەوە کە منداڵی دەچێت دەری منداڵە جیرانەکان لێ دەدا گە برات نەگاتە هاواری سبەینێ منداڵەکە هەر لێ دەدا بەس کە برایەکەت هات لەسەر بە جواب هات دوزاشکە منداڵ ناوێ ئەو هەتا مەرحەلە مەرحەلە گەورە دەبی برا پشت و پەنایە کەواتە بە وشەیەک جوابم دەوە برا پشت و پەنا هاوڕێ هاوڕێی باش هاوڕێ برایە ئەنەک هاوڕێش بەرایە برا و بەرا باش هەژاری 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 شکرانە شکرانە خیانەت فڕێدان خیان لێکت فڕێدا لە پێکە لە پێکە لە پێکە بە کورد و کرمان باوک ڕۆح هەولێر ژیان عەشق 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 چ باسی عەشقم یعنی عەشق دێ دەڕوا ستفە لە گەنجی ئینسان تووشی عەشق دەی بەڵام عەشق هەموو درۆیە دەنم درۆ درۆ درۆیە تووشی ئەو درۆی بووی ئای چۆن تووشی درۆی بووینەوە لەو درۆ شاتی نەدەرێ باڵە خۆشەکە باڵە خۆشکە بڕاند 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 بە هەموو باڵە خۆشەکەیان بەس باڵە خۆشکەی فاخیری باڵە خۆشکەی فاخیری دیارە هەمویان کەسی باشن ڕێزم لە هەمویان هەیە بەس بۆ خۆت حکوم کە بڕاند لە هەموو شارە چێ فاخیر هەریری خزمەتکار خزمەتکار بەڵێ باش زیندان زیندان مەدرسەیە زیندان مەدرسە. دووبارە سڵاوتان لێبێ خۆشەویستان هاتوینەتە گۆڕستان سەر گۆڕی کاک هاشمی ڕەحمەتی و لە هەمان کاتدا دایکی ڕەحمەتی کاک فاخیر هەریری پێم خۆش بوو ئەمەش بەشێک بێت لە پرۆگرامی خۆم و خۆت نازانم پێت ناخۆش بوو پێت خۆش بوو هاتین نا من دایم سەردانیان دەکەم لە ڕاتیمە زوو دێمە سەر قەبریان. ئاخر جار کەی بۆ هاتی؟ وەڵا هەمووی دوو سێ ڕۆژ پێش ئێستا هاتمەوە هەموو دێم هەموو هەفتەیە یەک دوو جار. دوو سێ هەفتەی دوو سێ جار دێی؟ هەفتەی دێم وەڵا یەک دوو جار دێم هەفتەی جارێک هەر دێم ئەگەر هەر چ بی. باش با فاتحایەک من بخوێنین شەوان دێم بۆ بە زۆری شەوی درەنگ دێم بە زۆر حەزم لە شەوانە. ڕەبی خوایە ژیان لە مردووی هەموو لایەک خۆش لە مردی هەموو لایەکی خۆش بی ئامین ئینشاءاللە باشە بۆ بە تایبەت ینی زۆر لەگەڵ کاک هاشمی ڕەحمەتی پەیوەندێکی زۆر باشتان هەبوو ینی چی وای کرد ئەمە زۆر برادەر بووین ئەو لە من دەچوو بڕک تۆزێک لە من دەچوو وابوو زۆر برادەر بووین یعنی بێ لەوەی برایەتی برادەرایەتیمان زۆر بەقوت بوو ئێستا کە ئەمە هەموو برایەکان برادەرین هەموو برادەرەکان برایەکان ینی فەرقمان هەیە شتێکمان لە بینیە ئێستا فارس و علی برام ئەوان زۆر برادرن پێکەوە فەرقیان هەیە لەگەرم من و هاشم زۆر برادر بوون ئەم برادرم لەگە هەمویان بەس لەگەرەوەی فەرقی و برادەراتیمان لەگەوەی فەرق تەبیعەتان تەبیعەتمان فەرقی هەبوو ینی شکل و تەبیعاتمان یەک بوو ئەمنەوە. باشە ئەمە ئی دایکی ڕەحمەتیتە ئەمەشیان کاک هاشمی ڕەحمەتی اینجا با بچینە لای کاک هاشم باشە فەرموو بزانە چ شتێک کە لە دڵت تا ئێستا نەدوتووە بیدرشێنی بچینە پێشەوە ئەمن خۆشم دەوێ زۆر ئێستاش هەر خۆشم دەوێ قەت لەبیری ناکەم هەر غەریبی دەکەم قەت لە یەک دەقەش بەبی هەر ڕزمەکەم دەکەیتە پێش چاوی لە یوتوب لە فلان جێ لە هەندێک جیان وازام تازە لە دەستمدا. ئەم بۆشایە بە هیچ پڕ دەبێتەوە؟ بۆشایی برای بە هیچ کەسێک پڕ نابێتەوە. بۆشایی برای بە چی پڕ دەبێتەوە؟ کۆچی دوایی کاک هاشمی بۆ ئەوەندە گەورە بوو لای تۆ؟ نەمبینی نەمبینی. کە وەفاتی کرد. حەزم دەکرد ماچی کەم لە باوەشمی بگرم نەبووە قسمەت. بەهەرحاڵ زۆر شکر یا ڕەبی خوا بردیوە لای خوا هەموومان جێمان ئێرەیە هەموومان مەسیرمان ئێرە ئەوان لە ڕێگای حەقن ئەمە ناحەق کۆتا ماڵی جێی لە هەموو وەختێکی خۆشتر بی ئینشاءاللە دوعای لۆ بکەن یا ڕەب. قسەی کۆتایی چییە؟ خۆشم دێنە من هیوادارم کەسی خۆتان خۆش بێ نەک بە مردی فیدەی چی ئێستا من فیدەی چیانی چ برێم ڕۆی پاشی مردن هیچ ناکرێت ئەمن چی لۆ بکەم هەموو ماڵی دنیا بدەم دێتەوە نایەتەوە تەواو کەس سەرە کە سەر لە دڵەوە تەواو سەرم لە دڵە ئیدی یاڕەبی خوا جێت لە هەموو وەختێکی خۆشتر بی برای خۆم. زوو زوو خەونی پێوە دەبینی؟ کەی آخر جار؟ وەڵا زۆر زۆر خەونی پێوە دەبینم زۆر. هیچ شتێک هەیە کە لە دوای نەمانی تۆ شتێک هەبێ کە بۆت کردبێ؟ ئەمن دایمە خێری لۆ دەکەم دایمە لۆی دەکەم ئەمڕی لۆ دەکەم خەڵکی دێنێنمە حمڕە پارەی دەم بەس ئەمڕی زۆر حەزی لە چ بوو کاک داکم لۆ یار ئێستا دوو جار خەڵکم نارتە عمرەی بە خۆم ناردیتم حسابی خۆم ناردم بەس لە بە خاتری وان عمرەی کا تۆ کابرا عمرەش هەر خەڵاتم کردی بەس بەدڵەکی باش گوتم تخوا ئەو عمرەم بە جوانی لۆ بکە لۆ براکەم یان لۆ داکم. زۆر خۆش بوو بەیمان نابتەوە. بیری چ شتێکی زۆر دەکەی؟ هەموو شتەکانی خۆش بوو دایمەن پێکەوە بووین دایمەن لە هەموو شتەکان لە هەموو کەسێکی باشتر بوون بەڕحم بوو زۆر بەڕحم بوو فەرقیە بوو لەگە هەموو کەسێکی زۆر بەڕحم نەبوو کەس زۆر بە بەزەیی بوو دەیدیتم لە من دەگەی دەیزانێ من ئەگەر خەمەکم لە دڵیە دەیزانێ من دڵم خۆشە بەس تەمەشای کردبام دەیزان بەس تەمەشای شکلی کردبام دەیزانێ من پارەم پێ یان پارەم پێ نییە یان وەزعم خراپە یان نەخۆشم یا بەس تەمەشای کردبام دەیزان. چ شتێک هەیە کە ڕۆژانە دەیبینی کاک هاشمی برات بەبیر دێتەوە؟ هاشم لەبیر ناچی کاک هاشم بە حەیاتی لەبیر ناچی. یاڕەبی خوایە ئەم هەر وتمە زۆرم خۆشوی زۆر دەلم کە خەڵکینە کاکە ئەی هاوار کەستان خۆش نەوێ والله لە برایەکان تەرکیز مەدەنە سەر برایەکی تەرکیز مەدەنە سەر خوشکەکی تەرکیز مەدەنە سەر کەسەکی لە ماڵێ نەکەی فەرقوزدای بکەی ئەو زۆر خۆش بێت خوا خوا بەوی تاقی دەکاتەوە جارەکەیت کەش پێم گوت خوا بەس بەوانە تاقی دەکاتەوە زۆر خۆشت دەوێت دایمەن فکرت لەس کەس نەبی دایمەن زۆر خۆشەویستی مەدە کەس زۆر هەوڵ مەدە کەسەکە زۆر خۆش بێ لە دەستی دەدەی خوا بەوی تاقیت دەکاتەوە شکرانەی خوای بکەن انشاءاللە خوا لێیان خۆش دەبی انشاءاللە باش وەڵە خۆشەویستان تەبان لەگەڵ قسەکانی بەڕاستی یانی بێتاقەت بووین ئەمە شوێنەکە کە حەقە شوێنەکە کە نابێ بترسی شوێنەکە کە ئەمە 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 ماڵی ڕئیسیە ئەمە ئەو ماڵەیە کە لەم دنیاە کە بە زیندوی ئەو ڕوحەکە ئەو دڵەکە لێرەدا ئەو ڕوحەکە ئیش دەکات هەمووی بە باشە کۆکەیەوە بۆ ناو ئەم گۆڕە بۆیە هەموو کات بیر لە باشە بکەنەوە، بیر لە چاکە بکەنەوە، بیر لە موحەبەت بکەنەوە، بیر لە شتی جوان بکەنەوە بۆی کە ویژدانتان ئاسوودە بێ یعنی ئەم دنیاشتان بەلاوە زۆر خۆش بێ کە خەڵکێک دەڵێ ویژدانم ئاسوودەیە کە خەڵکێک دەڵێ لە مردن ناترسێم ئەو بزانە کە بەڕاستی زۆر باشە انشاءالله ئەوەی کە لە ماڵەوە کەسێکی لەدەست داوە دوا ناخۆشیان بێ خی گەورە لە مردووی هەموو لایەکمان خۆش بێ و ئەمر درێژی بەوانی کە لە ژیان ماون ئینشاءاللە بڕۆین یان پێت خۆشە لێرە بمێنینەوە من شەوان زۆر عزم لێ دێمەکن داکەم شەوان بۆ بە تایبەت شەوان عزم لێ کەس دیار نییە کە دێ هیچ قسەیەک دەکەی چی پێ دەڵێن قسەی زۆر دەکەم بە تەنێی نەخۆشە عزم دەکرد بمبینی زۆر عزم دەکرد لەسەر دەستی وی گەڕامەوە وعدم بەویدا لە هەموو شتێکی واز بێ پێشەوە عزم دەکرد زۆر ئێستای من ببینی چەند خۆش بوو ئێستا ئێستای منی دیت. شتێکە ینی بەڕاستی لە ژیانە دووبارە بوونەوەی نییە ڕۆیشتنی دایک و باوکە چونکە هیچ هیچ مرۆڤێک نابێتە دایک و باوک هیچ کەسێک نابێتە دایک و باوک بەڵام ئینسان کە برای لە دەستدا هاوڕێکەی دەتوانێت جێگای برای بۆ بگرێتەوە بەڵام دایک و باوک یعنی ئەو دوو مرۆڤن کە دووبارە بوونەوەیانێ هیچ کەسێک ناتوانێت جێگای ئەم دوو کەسە بەڕاستی پڕکاتەوە بەڕاستی قورسە بەڕاستی یعنی ئێستا من دڵم بۆچی پڕە بۆچی بێتاقەتم فکر لەو ڕۆژەی دەکەمەوە تەبعەن مردن بەدەست خۆیان کەس نازانێت چێ بە پێش چێ دەکەوێت فکر لەو ڕۆژەی دەکەمەوە چۆن بەرگە دەگرم کە دایکم باوکم لە ژیان نەمێنێ چۆن تەحەمول بکەم ینی بەڕاستی کارەساتە بەڕاستی کۆستێکی زۆر زۆر گەورەیە بەڕاستی ئەم بۆشایە بە هیچ پڕ ناکرێتەوە جا بۆیە ینی کە دەڵێن دایک ڕووناکی ماڵە باوک ینی دینگەی ماڵە ینی لە بەلاش نەگۆترایە بەڕاستی چوارچێوەی ماڵ خێزان ینی داک و باب باش. من نامەوێت زۆر زۆر چاوت ماچ بێتاقەتت ئەم کەم. یەک پەیامەیە لە هەموو خەڵک هەموو هەرچی گوێی لە من بی ئەمە هەموومان کەس خۆی لە جێلی نەدا هەموو جێمان ئێرەیە وایە. هەموو کەس هەموو دەزانین ڕۆژێک دێینە ئێرە کەس نەجات بوونی هیچ کەسەکی نییە کە دێ ئێرە یعنی ئەم چەند خۆشە چەند خۆشە نەترسەی وەک خۆت چەند خۆشە نەترسەی دێمە ئێرە بەبێ منەتی دێمە ئێرە خوایە کێیە و عەق و حیسابم لەگەڵ دەکا بەڵام هەر کەسە و بە چاکەی خۆی هەر کەسە و لە گەرە خۆی کابرا لە حاڵەتێکدا لە مردن دەترسێ کە هیچ نەبی کە بەس هیچ شتەکانی خوای جێبەجێ نەکا کە هیچ خێرە حەسەناتەکی لە دەست نێ کە هیچ پێ نەکرێ لەو عالەتەی دەمری کە ئاخیر ئاخیرەکەی دەپارێتەوە خوایە بریاوام کردبا بریاوام کرد ئەوەش دادی نادا هیوادارم پێش ئەوی لە ژیانی لەسەر تاقەتی هەموو فکری ئەو قەبرانە بکەینەوە هەموو لەگەڵمان بوون لەسەر یەک سفرەی بوون هەموومان پێکەوە بوون چەند خۆش بوو عائیلە بوو سەبر سەبر وردە وردە بەڕێمان کردن بەڕێمان کردن و بەڕێشمان دەکەن هەر ئەوهایە هیوادارم ئینسان دەرس لەو قەبرانەوە گرێ زیاتر ناڵێم. باش با زۆر بێتاقەتت نەکەین لەوە زیاتریش بێتاقەتت نەکەین تۆ منیشت بێتاقەت کرد بەڕاستی پێم خۆشە بچیتە لای لای دایکت یان لای کاکاشمی یان هەر کامەیەکیان قسەی کۆتایی خۆت هەم خۆشیانم دەوێت قەت لە بیریان ناکەم قەت لە بیریان ناکەم بە قوربانی چێری قەبریشیان هەردووکیان بە قوربانی چێری قەبریان دەم قەت لە بیریان ناکەم هەر دێمەک نیشیان. هەموومان دێینە ئێرە. گەر نمازا دەکەی؟ گەرنت ئازاوی براکەم. کاوەر ئەو قەبرەم لۆ بشۆن کاکە وەر. دووبارە سڵاوتان لەبێ خۆشەویستان بۆ بەشی کۆتایی و بڕگەی کۆتایی هاتینە ماڵی کاک فاخیر هەری ماشەڵا سوپاستان دەکەین کە پێشوازێکی زۆر جوانتان لێ کردین و هەر بەوەش بەناوبانگە بۆ دڵە باشەوی بەناوبانگە اینجا پێم خۆش بوو بینە لای خاتوو ڕێهامی کچی کە تەندروستیشی وابزانم زیادی باش چۆن ئێستا باشە باش ئاگات لەبی چاوت لەبی دایمن باش اینجا وابزانم لە منداڵەکان لە هەمووان تایبەترە لای تۆ. طبعا الحمدلله زۆر لە ڤیدۆکان دەبینم ینی زوو زوو مەسەن بڵاوی دەکەیەوە سوپاسگوزاری خوای دەکەی کە شکرانی خوای دەکەی ئەمە زۆر زۆر ینی شتێکی زۆر زۆر تایبەتە شتێکی زۆر جوانە کە لە تۆیا دەیبینم چەند ساڵە ماوەی چەند یانی هەر زگماک وابوون هەر زگماک وابوون ئەوە کەی کەم 19 ساڵ و ئەمری خوا کرد خوا بردێ خۆی ئەویان 11 ساڵە ئێستا 11 ساڵە گچکەترە باش دەتوانین بیبینین ئاسا دەینم چم بینم ئەرێ والله دەینم سیۆنیستی جەرجی من نووستیە زەوی نییە گەر لە خەوێستینی ها قوربانت بم ئێ عمر درێژ بی حەیرانی ئێستا پێی سەیرە چی وانە ڕێهام ینی چی کاک فاخیر ها تەماشات وەرە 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 ئەوە بنوی عەزێرێ کەس خۆی تێ تەماشا ماشاءالله تۆ دێ دامنێ قوربانە دەبم ئێ دەتوانین دایبنەی هاتوام بەس خەوی دەکەی داینم دەنی تۆ هەر پێت خۆش بوو لە تەنیشتی دانیشە وەرە وەرەکم باوێ خۆ ئەوە هەر حەولی ئەوی دەدا بنوی وەرەکم باوێ خۆ ڕێهام ینی چی؟ ناوە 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 معنای خۆی داچی دەزانی بەخۆ بە تەواوی نازانم ڕێهام ینی چی وتت ئەمە ئەمە عمری 11 ساڵ 11 ساڵە 11 ساڵە هیچ قسەک هیچ شتێک نا نا هیچ نازانم هیچ دەتناسێتەوە؟ ئا دەنگی من دەناسی پێ دەکەی نەکەی داچی ماشاءالله چ ڕۆژانە کە دەیبینی چ قسەیەکی بۆ دەکەی چی پێ دەڵێی مەسەلەن؟ چی پێ دەڵێم توانی بەس بەس تا من بە قوربانی ئەو کۆپۆیت بووم ئەو شاوت بووم دەزانی کە ناجی دەینێ زانی پێ دەکەین زۆر ئەوڕۆ شەوێ نانوی شەوێ هەر ئەو دادەنیشی پرسی ڕاشی پرسی ڕاشی پرسی ڕاشی هەتا زمێنی بەخەبەرە پێدەگەی هەتا نیوڕانێ بەخەبەر زەپڕ دەکەویتە خەو ئێستا تا دەمەشکە تا شەوێ هەر دەستۆ دیسان ئەوزە پرسی ڕاچێشە و پرسی ڕاچێشە ماشاءالله. گیانی من. زیاتر زۆر حەزی لە چیە کاک فاقیر؟ لە چ؟ هیچ ئەوەیە کێ مەسەلەن بڵێ خۆ هیچ نازانی. هیچ. نا نا هیچ نازانی. ئەوە بەس ئەوەی لەو پێ دەکەم جارێ چی بە خەبەر لە ماڵی چمۆرە خانی سەری ئەوها لەگەڵ عەلی دەکا و تەواو. سبحان اللە. باش ئەگە قسەیەکی دڵی خۆت بکەی بۆ بینەر بۆ ئەرشیف بمێنێتەوە بۆ خاتوو ڕێهامی کچت وەڵی ئەم دەڵێم ئەوانەی ئەو منداڵانیان هەیە ئەوانە گەوهەرن سەبر و سەبوری ماڵێنە تێدەکەی بەرەکەتی ماڵێنە تەبعەن خۆشەویستریشن ئێستا تەمەنا دەکەم هەموو سەروەتی خۆمی دەمێ برێ بابە ئەوم لۆ بکە بەس چ کچێکەوە چ کچەکانی دیکە برێ بابە پێویستم پێوە بکە هەموو شتی لۆ دەکەم یان بەس یەک جار برێ بابە بابە بە قوربانت بی ئێ کچێ بەس پێ دەکەنی کچێ کچێ بەس پێ دەکەنی جەرگم قوربانت بم ڕەبی ئاگای لێیە من لەگەریمە پێ پێکەنین دێ بەس ئەوەیە تاقەتی نییە خەوی دێ هەن زەربەزایەتی کردیە لەو بابە خۆی هەن شەیتانی کردیە ماشاءالله باش عزیزانی کەس خۆی تێوی دەبی بچۆ سەجێ سەجێ ڕەکسە دەنوێ با زۆر عەزێتی نەکەین و با بچێتەوە لای دایکی. چینەوە هەستە با بڕۆی باشە لە کۆتایی با لێرە کۆتایی پێ دێنێ تا ڕێهامیش دادەنێی قسەیەکی دڵی خۆت هەیە بۆ داچی ڕێهامی چی پێ دەڵێی؟ داچی ڕێهامی چای ماچکەم دینگەی ماڵێ لۆ من تێدەگەی یعنی ئەوە هونەری نییە ڕاستە من سەر و ماڵم و هەیتم و لێیان سەرف دەکەم و بەڵام داک ئەساسە لۆ ماڵێ چاو لێبوونی منداڵ ئەو منداڵ ئەگە داک نەوی بە بابی هیچ دەکرێ هەموو شتێک داکە هەموو شتێک داکە ئەگە داک نەبی ئەوها پاک و خاوێن دەبن ئەمن هەندێک منداڵم دیتیە شێت دەموش تەمەشا دەکەم من دە ئەوانە دەبیت چاویان لەسەر بیت ئاگات لێ بن ئەوە زمانی نییە برێ تێنیمە داچی نیوەی شوێر دەستی وەختەکانی دیارە کاتی ئەوە نووسیە وەختەکان بە ڕۆژ دیارە هەر دەستی بە تۆزی ئاویان دەداتێ چکەوە حەقلی نییە برێ تێنیمە یان حەقلی نییە برێ برسیمە بەخۆی داچی وەختەکان دەزانی ئاویان داتێ سوبیان دەداتێ چکە ئەوانە خواردنیان نییە تەنها شیرە ئەوە کەیت کەشم ئەوێ من خواگە بەس شیری دەخوا ئەوەش بەس شیری دەخوا بەس دەبی ئاو و سوب و ئەو شتانەی بدەی لەوەی مقەوی بی بڕک تون بی یعنی خواردنی ڕئیسی بەس شیر بەس شیرە خواردنی ڕئیس شتێکی ناخۆن بەس شیری باش باشیان دێنم بەڵام هەر شیر هەر کەمە دەبی سوبە چەلاوە ئاوی مریشکیە بەڵام هیچ خواردنێکی ناخۆن لە ڤیدیۆیەکا بینیم وتت ئەوەی کە هەمە بەڕاستی لە چاوی ئەم منداڵانە دەیبینم. ئێ تەبعەن ئەوە بەرەکەتی ماڵە. ئاکانی ڕەحمەتی و. بەرەکەتی ماڵە بەس و چ عەسەبی ها لێرەی خۆی دەدا ها جێی دیار ئێرەی خۆی لە کومباری دەدا تیزی من دەری دەستم مەگرە. باش. لەبەرت مرم ئێ. با لەوە زیاتر بێتاقەتی نەکەین و با عەزێت نەبێ بی بۆ لای دایک. یا اللە هەستە با بڕۆین هەستە بە قوربانت بم هەستە بە حەیرانی بم وەرە با بڕۆین. کاک فاخیر ببورە چاوت ماچ زۆر زۆر سپاس عەزیز یاخوا دەستان بەخێر بێن. خۆش بێ با لە کۆتاییش بیژی توشمان لەبیر نەچێ وابزانم تۆ باست کرد کە سوکەریت هەیە ئەمەشیان بێ شەکرە بێ شەکرە مشیان کەکاوەکەیە ئایس کۆفێ لاندەسا سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆتن کۆمپانیای بیژیتی ماشەڵا بڕاندە ڕۆژانە خەڵک تاقی دەکاتەوە پێویستی بە وەسف نیە ماشەڵا کۆمپانیای بیژتی ئایتمەکان و مەوادەکانیان زۆر زۆر تایبەتە ئێوەش تاقیکەنەوە دڵنیام لە تاقیکردنەوەی پەشیمان نابنەوە زۆر زۆر سپاس اینجا کاک فاخیر گەیشتینە کۆتایی پرۆگرام ئەمڕۆ چۆن بوو لەگەڵ سۆرانی مام ئیسماعیل لە پرۆگرامی خۆم و خۆت بە جیاواز لەگەڵ ئەو ئەوانی ئەو پرۆگرامانی تر کە بەشداریت کردووە؟ وەڵی ئەو دوونێش پرۆگرامەکەم هەبوو ئەوڕۆش هەردووک زۆر دڵم تەنگ بوو بێتاقەت بەڵام پرۆگرامەکانتان سەرکەوتوو بن ئینشاڵا واقعی ژیانە پرۆگرامەکانتان یعنی لەگەڵ هەر چێ دەکەن دەستنە ناو ڕاستی ژیانی ئەوها ئەو پرۆگرامانە زۆر سەرکەوتوو دەستان خۆش بەدڵت بوو ببورە گەر بێتاقەتمان زۆر شتی وامان دیت هەرەوها دەبی لێ ئەم ئەم ئەو هێزە لە چیەوە دروست بوو بۆ فاقی بەڕاستی بە شکرانەی خوای شکرانەی خوای بکە هیچ کەنە هێز بە خۆ دروست دەبێ خواش دەرکەت لێ دەکاتەوە بەس بە خۆش تێدا هەبی چۆن بە خۆ تێدا خوا دەڵێ لە تو هەرەکەت لە من بەرەکەت هەوڵدا تێدا هەبی یانی ئیش بکە خواش دەرکەت لێ دەکاتەوە شوکرانە بە بە لە دەستدانی کەس وێران نابێ دنیا هەر ئەوها کاروان سەرایە ئەو دەڕوا ئەو دێ ئەو دەڕوا ئەو دێ هەر ئەوها بووە هیچ گۆڕانکاریەک نابینی هەر ئەوهاش دەبی شکرانەوی بە هەموو شتەکانی خۆی. چی هەیە ئێستا لە ژیانت زۆر دڵت پێی خۆشە و دڵت پێی دەکاتەوە؟ دڵم بە هەموو ماڵ و منداڵەکانم خۆشە، دڵم بە کوڕەکانم، بە برایەکانم، بە هەموو، بە هەموو شتەکان. ئەمن چاوی هەموو برایەکانم ماچ دەکەم، عەلی خۆشناو و فارس و شاکر و حەیدەری برام و ئەوانەی کە ئێستا لە ژیانمان سەرم پێیان بەرزە، بە هەموو برایەکانم خۆشیانم دەوێ. سەرم بە هەموو کوڕەکانم بەرزە کە بۆ ماوەیەکە دەبێت شەرمەزاریان کاک عەلی نەکردووم. ناتبینین؟ ئەو لە ئیشی خۆیتی ئەمش لە ئیشی خۆم. وەکو جاران ناتبینین. ئەناڵم ئەو بە ئیشی خۆی ئەو خەریکی پڕۆژە و خۆیش شتە. عازز بوونێک شتێک نییە. نا بابە خوا نا بەزیی. نا براکانی من تاجی سەری منن. باشە با لە کۆتا پرسیارم ئەوە بێ هیچ خەونێک هەیە کە لە ئێستاوە یانی هەوڵی بۆ دەدەی بێتە دی؟ خەون زۆرە. شتێک هەیە کە بەڕاستی تر لەناو مێشکت بێ بڵێی لە ناو خوا بە مێشکم قسمەتم کەی؟ هەر دەڵێم خوایە گیان گەورەترین کارم بدەی لۆیگی زۆرترین هەلی کار بڕەخسێنم لۆ گەنجان زۆرترین ماڵ ئیستیفادەم لێ بکەن لەبەرئەوەی ئەوەی کە خوا دەمداتێ ئی خۆیتی ئەوەی کە ئەمن دەبەخشم و خەڵک ئیستیفادەم لێ دەکا ئەو ئی خوایە دەدەمەوە خەڵک هیچ منەتی تێدا نییە ئی خۆیتی و دەدەمەوە خەڵک هیچ ئی فاخیرەی نییە ئەم چمە ئەم ئەو کفنەی کە دەشبەمە ناو گۆڕەکەشم ئەو ئی من نییە. ئێستا تۆ گەر کارە خێرخوازانە نەکردبا خاوەنی چی بووی؟ زۆر زیاترم پارە دادانا زۆر یەک دنیا پارەم سەفت کرد ئەرێ والله بەس ئینشاءالله قەت بەنسیبم نابی ئەو سەفت کردنە هەر بەخۆم لەگە حەداوەتم لەگە پارەی هەر مەینم کێشە چ لەگەڵ پیاو کە چ لە سەد دۆلارێکە؟ کێشم لەگەڵم نییە لەگە هەموو پارەکان کێشەم هەیە وەخت خۆش بەخوای کەس لەگە پارە قەتێک نیمە زانیت چی پارە زۆر دەکەیتە بەرچی قەلبم دەخورێ یعنی مرتاح نابم دەم بڵێم وەرە فلان لە چێ وەرە چەکت دەمێ وەرە فلان لە چێ وەرە شتەکت دەمێ ئەوانەی کە پێویستن تێدەگەی ئەو بەرنامەشم لۆ ئەوەیە کە بەرامبەر ئەکەم هەتا کەی بەردەوام دەبی لە کاری خێرخوازی؟ هەتا خوا قوتم داتێ چەندی قوتم زیاتر بکە بە قوتر دەبم چەندی قوتم زیاتر بکە. پێڕادەگەی؟ پێڕادەگەم لۆ پێڕادەگەم ئەوەندەی مایە بالۆی بی بارە پێنا خوای بێ ئەوەندەی مایە زۆر چوینە گەحدە و حەفلە و بینە و بەردە و هیچمان بە هیچ نەکرد بە ئەو جارش لۆ خوای بی. ئەمە ئەمە ڕێگا ڕاستەکەیە کە تۆ هەڵت بژاردووە؟ بەڵێ. باش هونەرمەندێکم پێ دەڵێی کە زۆر کەیفت پێ دێ و پێت خۆشە تۆ بە بکە؟ ئەمن ڕێزم لۆ هەموویان هەیە بەڵام ناوی کەسیان ناینم هیوادارم خوا دەرکەی لە هەموویان بکاتەوە. ئەم شتە قەناعەتە وا؟ هەموو شتە قەناعەتە خوا دەرکەی لە هەموویان بکاتەوە بە هەموو بێنە قەناعەت ئاگەنە هەموویان کەسی باشن و هونەرمەندەکان زۆربەی دەیان ناسم نوێژی دەکەن و هەموو وازبەکانی خوای جێبەجێ دەکەن و هیوادارم ڕۆژەک ڕۆ دەزانی لۆ دەرێم ناڵم واز دەبین لەوانەیە ما شەتی ژیانی لەسەوە بی بەس هیوادارم خوای گەورە دەرکەچیان لێ بکاتەوە منەتیان بە گۆرایی نەمینێ ئینشاءاللە ئینشاءاللە. باش زۆر سپاس کاک فاخیر ئەوڕۆ زۆر لە وەختمان گرتی لە خزمەت. بەڵام هەدەف و ئامانجمان ئەوە بوو یانی پرۆگرامێکی تێر و تەسەل و زۆر بەشێک لە خەڵک کە نایانزانێ و تا ئێستا فاخیر هەریری یانی بۆ نمونە مەسەلەن چ دەکا بەچیەوە سەرقاڵە بۆ نمونە مەسەلەن کۆمەڵێک پرسیارێک کە لای خەڵک دروست بووە ئەمڕۆ جوابەکەیان وەرگرت و سوپاس بۆ بەشداری کردنت سوپاس بۆی کە قەت ئێمەت ڕەفز چاوت ماچ کەم نەکردۆتەوە. ناگۆ بەڕێز عەزم لێ دەکنە من مێوانی بن ئێوارێ زۆر سپاس بە باڵە بەخوای زۆر خۆشەکە. عەز لە باڵە خۆشکە یان لە مارە چیانتان دەوێت چینە جوێ منت دەستان خۆش بێ زۆر زۆر لە سپاس. خزمەت دامە. دوا کۆمێنتی خۆت بۆ پڕۆگرامەکە و بۆ منیش بەجێ بێڵە و کۆتایی پێ دێنین. سەرکەوتوو بی ئینشاڵا بەردەوام بە لەو پڕۆگرامەکی جوانە لە بۆی دەچێ ناو واقعەتی ژیانی هەموو کەسایەتیەک با هەموو خەڵک بزانی کەسایەتیەکان لە ڕوێکی ئەوە بیر نەکەنەوە بڵێن ئەو ئەو کابرا ئەوها ئەوها با ڕوەکەیت کەشی ببین بزان ئەوە لە مەحانات بزان لە چ زروفەکیە با نەک بە یەک ڕووی ڕچیان لێ بتۆ بزانە ئەو کابرایە کە ڕکە یان کە ڕکەخت لێ کە چیە لەوانەیە عەقڵت نەیگری یان لەوانەیە واجی هەچ خراپی لێ ببینی بەس ئەتو لە مەش لەوانەیە ئەو کابرایە مشکلەشکە هەبی لە ژیانشکەدا بژی ئەم دایمەن ئەو حاڵە بڕۆ ناو واقعی ژیانی خەڵک ئەو هاوی خەڵکەکە وەکو پیازە سپی دەکرای لێ دەکەی دەکات ئەو هایە ئەو کابرایە لەگەڵ ڕێزیشم لەو دوو دەست خۆش بی و چاوی هەموو ئەوانەی فاخرێریان دیتیەوە ئەوانەی لە بەرنامەکەم پشتگیریم دەکەن چاوی هەموویان ماچ دەکەم و ئینشاڵڵا بەردەوامم لەگەریان. زۆر سپاس. قوربانی چاوم. زۆر سپاس بۆ ئێوەی خۆشەویست زۆر سپاس بۆ بینەربوونتان دەستان خۆش بێ بۆ سەربازەونەکانی پشتی کامێرا پرۆگرامی خۆم و خۆت کوردستان هەر ئاوەدان ئیشاڵا هەموو لایەکتان هەر دڵخۆش و بەختەوەر بن. چاو ماچ کەم. پڕۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری BGT، دامما، پێشکەش کرا.